بەڵێ کۆمار کەمێکی دیکەەوە بڕیارە لە زانکۆی لوبنانی فەڕەنسی بێگومان ئێستا من لەوێ پانێلێک هەنی بەڕێوە دەچێت بە میوانداری دکتۆر ساڵح عومەر و دکتۆر ئارام برادۆسی و دکتۆر خامۆش عومەر بێگومان کە ئەمانە سپۆری زانستە سیاسیەکان وەروەها چاودێرانی پرۆسەی هەڵبژاردنی پێشوەختن پەرلەمانی عێراق بێگومان هەڵبژاردنی پێشوەختی پەرلەمانی عێراق تا ئێستا کاردانەوەی جیاوازی لە کەوتووە بۆ هۆی ئەنجامەکانەوە بۆ هۆی گفتوگو بکەین کە ئایا پانێڵەکە چییە و چۆن بەڕێوە دەچێت و تەوەرەکانی نێو گفتوگۆکان چین لەگەڵ دکتۆر مامۆستا ئەحمەد بابەکر سەرپەرشتیاری پانێڵەکە قسەدەکەم مامۆستا سوپاس بۆم دەرفەتە ئەمان سان چییە سەرەتا لەوە دەست پێ بکەم لە ڕێخستنی ئەم پانێڵە کە چەند ڕۆژێک بەسەر هەڵبژاردنی پێشوەختی پەرلەمانی عێراق تێپەڕیوە بەڵێ زۆر سوپاس بۆ ئێوەش ئێمە وەکو بەشی دیبلۆماسێت و پەیوەندیە نێودەوڵەتیەکان لە زانکۆی لوبنانی فەڕەنسی بە پێویستمان زانی کە وەرەوشەبێک لەسەر بابەتێکی گرنگ کە چەند هەفتەیەک لەوە دوا ڕوویدا کە کاریگەری لەسەر پێکهێنانی حکوومەت هەیە لە هەرێمی کوردستان وە لە عێراقی بەهەمانشێوە ئێمە مەبەستمان لەوەیە کە کۆمەڵێک بە شێوەیەکی زانستی و بە شێوەیەکی بابەتیانە دیراسەیە و پرسە گرنگە بکرین بۆ ئەم مەبەستە ئێمە بانگیشتی کۆمەڵێک ئەکادیمیمان کردووە کە لە پانێلێکدا کە قسە بکەن لەسەر ئایندەی پێکهێنانی حکوومەتی عێراق و هەروەها لەسەر پێکهاتەی پێکهێنانی حکوومەت بەشداری پێکهاتەی کوردیش لەو حکوومەتە ئیتلافێدا هەروەها بابەتێکی دیکە لە پانێڵێکیکە بریتی دەبێت لە دیراسەکردنی سیستەمی هەڵبژاردن و ئەو کاریگەریانی کە لە سیستەمی ئەلکترۆنیدا ئایا بە شێوەیەکی پاراستنی دەرەنجامەکان چۆن بووە ئەوەی کە ئێمە بە شێوەیەکی گشتی مەبەستمانە دیراسەیەکی زانستی بکەین بۆ پرسی هەڵبژاردن و پرسی پێکهێنانی حکوومەتی داهاتووی عێراق و بەشداری کوردیش لەو حکوومەتی داهاتوو ڕەنگە بۆ ماوەی دوو سەعاتێک ئەوە بەردەوام بێت هەر ئەم هەنگاوەتان دەبێت یاخود لە داهاتوشدا لەگەڵ نزیک بوون و لە پێکهێنانی کابینی نوێی حکوومەتی عێراق ئەم هەنگاوەتان بەردەوامی دەبێت ئێمە تەماشای بابەتەکانی ڕۆژ دەکەین یعنی لە سەرەتا هەنگاوی یەکەممان ئەوە دیراسەکردنیشی زانستیانەی ئەو پرسی پێکهێنانی حکوومەت دواتریش لە ئەو مۆزوع بابەتانی کە لە پرسە سیاسیەکاندا ڕوودەدەن پێکهێنانی حکوومەت ئێمە بە پێی ئەوانی کە لە عراق دارو دەداد ئێمە هەوڵ دەدەین بە شێوەیەکی زانستی دیراسی بکەین یعنی وە هەنگاوی یەکەممانە و هەنگاوەکانی تریشمانە بەپێی ئەو باردۆخانەی کە لە عراق دێتەکە سوپاس بۆ جەنابتان بەڵێ کەمێک تیکە بە بەشداری ئەم سێ پسپۆرە بێگومان پانێلەکە دەست پێ دەکات وە قسە دەکەن لەسەر بەرەوچوونی هەڵبژاردنی پێشوەختی پەرلەمانی عراق و ئەو ئەنجامانەی کە لێو هەڵبژاردنەکە دەرچوون بۆ هی کە ئێستاەوە چ کاریگەریەکی بەسەر دۆخی عراق و دروست دەکات بە تایبەت لە پێکهێنانی کابینی نوێی حکوومەتی عێراق هاوکارم نەورۆس لە هەولێرۆ لەگەڵماندام